ئەوەی کە بە من وتراوە هەمووتان تەحسیل معادلن، وایە؟ دەرەکی ڕاستەوخۆ کێشەمان نابێت، تۆش دەرەکیت، ئێوە هەمووتان تەحسیل وایە؟ زۆر باشە. ئێمە ئەتوانین بڵین ڕۆژانە لێرە ئێستا بۆ کاتەکەمان 2 سەعاتە، من محاولەکەم ئەگەر ڕۆژێکی کەش ئیزافەکەین خراپ نابێ. هەرچەندە ئێستاش ئەگەر بە 2 سەعات بەردەوام بین، یعنی تۆ وەکو وایە لە مەکتەب بەردەوام بی لەگەڵ خوێندن، چونکە لەوێ 4 حصەت هەیە لە ئەحیایە، 4 حصەکە 2 سەعاتە، وە نییە؟ 2 سەعات. ئێمەش لێرە توانین 2 سەعاتەکە وەربگرین لە ڕۆژێک، بەڵام 2 سەعات حەزەکەم زیادی کەم بۆی بتوانین پرسیاری زیاتر و فکری زیاتر بڵێین. ئەحیا وردە، ئەحیا یەکێکە لەو دەرسانەی کە ئەوانەتان بەشداریتان کردو ئەزانن کە دەرسێکە قسە زۆر هەڵەگرێت، ئەکرێ پرسیاری زۆر هەڵبگرێت، بەڵام ئەحیا ئەتوانین بڵێین 100% تێگەشتنە. زۆر خوێندکار دێتە بەردەستمان مامۆستا منم بابەتەم دەرخ کردو بەس تێی ناگەم، بۆیە دەرەجەشی بۆ نایە لە کۆتاییە. لەبەرەوە تکاکەم ئەحیا لە ئێستەوە محاولە ئەو بکەن کە دەرخ نەکەن، ئەبێت تێبگەن. هەموو بابەتێکی خوێنین محاولی مراجعە بکەن، چۆن لە خوێندنگەکەیا بووی بەردەوام بووی لەگەڵ مامۆستاکەت، لێرە محاولە بکە زیاتر بیت. تکاکەم ئەوانەتان کە تەحسینن وا چاوەڕێ مەکەن بڵێ من هاتووم دەرەجەیەکم هەیە، ئەگەرم دەرەجەم هێنا باشە، نەمهێنا قەینە. ئەم قسەی خەتەرە. تۆ ئەبێ هەوڵ بۆ زیاتر بێ، هەمیشە مادەم دانیشتیتەوە ساڵێکی تەمەنە ڕۆشتووە، ئەبێ هەوڵی وا جدی بێ کە بڵێ وەڵام من یەک ساڵەیەکم لە یەک ساڵێکی زیاتر هەوڵ بێ، چونکە ئەگەر بەو نەفەسە بەردەوام نەبیت دڵنیا بە ناتوانانی دەرەجەکە بەرزکەیتەوە. تکاکەم کە لە ئێستەوە ئەمە لە خەیاڵی خۆتدا بنێ کە تۆ یەک ساڵەیەکی وا هاتووی کە دەرەجەی تەواوەتی بێنی لە ئەحیان، نەکاتوم بەشداریەکەم بۆی بابەتەکەم بیر نەچێتەوە، بۆی بابەتەکە نمرەیەکی پێ زیاد کەم، ئەمە مەکە. تۆ ئەبێ نمرەی تەواو بێنی، ئەمە مهمە لای ئێمە، ئێمە بۆ هەدەفە کارەکەی. وەکو بەکارهێنانی کتێب مەلزەمات زۆر خوێندکارم کێشەی هەیە، من وەسیەت ئەەکەم کە لەگەڵ مەلزەمەکە کتێبەکەی خوێندکاریش بەکاربێنن. ئەوەی مەلزەمەکەی من بەکارهێنێ خۆتان ئاساییە، من پێداچوونەوەی کەرت و بەندەکانم حل کردووە بە حلکراوی کتێبی مامۆستاکەم داناوەتەوە و کتێبی ڕەشوسپیم بۆ هێناوە، کتێبی ڕێبەریم بۆ هێناوە، کتێبی ڕاهێنانم بۆ هێناوە، پرسیارە وزاریەکانی ساڵانی پێشوو هەر هەمووی تایە. لەبەرەوە ئێوە توان سوود لە سوالە وزاریەکان بە تایبەت وەربگرن بۆی شێوازی پرسیاری وزاری بزانن. و ئێمە هەوڵین لە پرسیارەکانە زۆر جار پرسیاری جیاواز حل بکەین لەو بابەتانی کە هاتوونەتەوە، ئەکرێ فکری جیاواز بڵین، بەڵام بە شێوەیەکی گشتی تۆ مەفروزە ئێستا باچینە ناو بابەتەکان پیشانتان بکە. هەندێک پرسیارمان هەیە 5 ساڵ 6 ساڵ دواتر هەر بە دوای یەکا تکرار بوونەتەوە، یعنی هیچ نەگۆڕاوە. لەبەرەوە مەرج نییە پرسیارێک هاتبێتەوە دووبارە نەیەتەوە، بۆیە ئەم پرسیارانەمان داناوە ئێوە بتوانن استفادە لە پرسیارانەش بکەن. لەبەرەوە ئێوە توانن مەلزەمەکە بەکاربێنن لەگەڵ کتێب، من ناڵێم بە تەنها مەلزەمە، لەگەڵ کتێب باشترە بەکاری بێنن بۆ ئەوەی بتوانین ئێمە وردەکاری ناو کتێبەکە. من زیاتر هەوڵێم کتێبەکەش لەسەر داتاشەوەکە عەرز کەم، ئەگەر پرسیارێکی جیاوازمان ویست ئەگەڕێنەوە بۆ مەلزەمەکە لەوێ ئیشارەتی پێکەین کە پرسیارە چۆن هاتووەتەوە، لێ لەسەر مەلزەمەکە بابەتەکە شەرحەکەینەوە. حەزەکەم دەست پێ بکەین بۆی کاتەکە بۆ ئێوە ضرورە. وانەی یەکەممان ئێمە بریتە لە ڕێخستنی لەشی مرۆڤ. ڕێخستنی لەشی مرۆڤ، ڕێخستنی لەشی مرۆڤ پرسیارێکی گرنگی تایە، قەڵەمەکە بگرە بەدەستەوە خەت بێنە بژێر ئەو قسەیە کە ئەڵێ لەشی مرۆڤ کەی ئەبێتە تەنیشتە هاویەک، کەی ئەبێتە تەنیشتە هاویەک؟ کۆتایی هەفتەی سێیەم. ئەو قسەیە گرنگە. مرۆڤ لە کۆتایی هەفتەی سێیەم لە کاتی سکپڕی، لە قۆناغی سکپڕی، نەک پاش لەدایک بوون، ئاگاتان لەو قسەیە بێت، لە قۆناغی سکپڕی یعنی مێیەک سکپڕە بە کۆرپەلەیەک، کۆرپەلەکە لەسکی دایکە لە کۆتایی هەفتەی سێیەمی تەمەنیە بووە بە تەنیشتە هاویەک. ئەی تەنیشتە هاویەک چییە؟ ئەگەر مرۆڤێک بهێنین لە باری درێژی لەسەرەوە بۆ خوارەوە بیکەین بە دوو بەشەوە، سەیرەکەین لای ڕاستی یەکسانە بێ بە لای چەپ، چاوێک لێرەیە، چاوێک لێرەیە، گوێچکێک لێرەیە، گوێچکێک لێرەیە. بۆ نمونە دەم ئەبێتە دوو بەشی یەکسان، دڵ ئەبێتە دوو بەش چونکە دڵ لە ناوەندایە. بۆیە سەیرەکەین لەشی مرۆڤ ئەبێتە دوو بەشی یەکسان، بەو سیفەتە ئەڵێین چی؟ تەنیشتە هاویەک. ئێمە جیاوازین لە زیندەوەرێکی بێ بڕبڕەدار، چونکە ئێمە بڕبڕەدارین. بێ بڕبڕەکانی بۆ نمونە یەکێک لەوانە ئەستێرەی دەریا. ئەستێرەی دەریا ئەگەر دیقەت بن، شێوەی ئەستێرەی هەیە وانیە بۆیە پێشی ئەڵێن ئەستێرەی دەریا ها شێوەی ئەستێرەی هەیە ئێمە ئەگەر ئاوا تیشکێک لەم ئەستێرەیە بین سێرەکەین بە تیشکە هاویەک دەرەچێت ئەگەر لێرەوە تیشکێکی لێبین هەر هاویەک دەرەچێت ئەگەر لێرەوە تیشکێکی لێبین هەر هاویەک دەرەچێت بۆیە ئێمەی مرۆڤ نابینێت تیشکە هاویەک بۆ چونکە ئەگەر من تیشکێک لە باری ستونیەکەم نەبێت لە باری ئاسۆییەکەم لێم بدرێ سێرەکی نابمە دوو بەشی یەکسان ئەگەر من ئاوا ببڕێمەوە بکرێن بە دوو بەشەوە سەرۆم یەکسان نییە بە خوارەوە. ئێ بەڵام زیندەوەرێکی وەکو ئەستێرەی دەریا سەرەکی تەنیشتە هاویەک نییە ئەو تیشکە هاویەکە لە هەر کوێوە تیشکێکی لەبین یەکسان دەرەچێت. بۆیە مرۆڤ جیاوازە لە زیندەوەرێکی بە بڕبڕی وەکو ئەستێرەی دەریا چەند باسی نەکردووە لێرە گرنگ نییە قسەیە بەڵام ئەوەی گرنگە بۆ ئێوە مرۆڤ سیفەتی بڕبڕەداریەکەی وای لێکردووە بێتە چی؟ ببێتە تەنیشتە هاویەک ئەم قسەیە گرنگە. مرۆڤ سیفەتی بڕبڕەداریەکەی وای لێکردووە ببێتە تەنیشتە هاویەک. کەی ئەبێت؟ پرسیارەکەی گرنگە زۆر گرنگە ئەڵین لە کۆتایی هەفتەی سێیەم یعنی 21ەمین ڕۆژ دەتوانین بیکەین بە ڕۆژ لە 21ەمین ڕۆژە مرۆڤ ئەبێتە تەنیشتە هاویەک ئەم قسەیە گرنگە ئینجا با بینە سەر بابەتی یەکەممان لە بەندی یەک یەکەم بابەتمان لە بەندی یەکە بریتە لە ڕێکخستن لە لەشی مرۆڤ. ئێوە لە پۆلی دەی زانستی بابەتێکتان وەرگرتووە بە ناوی خانە. لە پۆلی دەی زانستی باسی خانەتان وەرگرتووە. لە پۆلی یانزە شانەکانتان وەرگر لە ڕوەکە. لە بابەتی ئەمساڵی ئێمە باسی ڕوەک و پێکهاتەی ڕوەک ناکەین، باسی مرۆڤەکەین. بۆیە ئەکرێ ئێستا نمونە بە ئەندام بهێنینەوە و دواتریش نمونە بۆ کۆئەندامەکان، چونکە هەموو کتێبەکەی ئێمە وەرزی یەکەممان بریتە لە کۆئەندامەکانی لەشی مرۆڤ، کۆئەندام. هەموو وەرزی یەکەمی ئێمە بریتە لە کۆئەندامەکانی لەشی مرۆڤ کە ئێستا لێرەی ناسین لەو کۆئەندامانە کێن. خانە لە پۆلی دێ زانستی وەریگرتو یەکەی بنچینەی زیندەوەرە، هەموو زیندەوەرێک لە خانە پێک دێ، خانە لە دابەشبوونی خانەکانی پێش خۆی هاتوو، ئەمانە لە پۆلی دە وەریگرتووە، شانەکانی ڕۆکی وەرگیراوە، شانەی کۆڵەنکیما، پارەنکیما، سکلەرنکیماتان وەرگرتووە. ئێمە لە مرۆڤە لە مرۆڤە شانەکانەکەین بە چوار بەش لێرە باسی خانە ناکەین و تەواو بەس ئەوە نەزانی خانە یەکەی بنچینەی لەشی مرۆڤە چونکە ئێمە باسی مرۆڤەکەین. شانەکانی لەشی مرۆڤ بریتین لە، یەکەم، ماسولکە شانە، ماسولکە شانە، دوو، دەمارە شانە، سێ، بەستەرە شانە، چوار، ڕووکەشە شانە. ئەگەر ئێمە ڕێکخستنێک بۆ مرۆڤ بکەین لە بچووک بۆ گەورە بێ ئاوها بڕۆین لە گەورە بۆ بچووک پێچەوانەیەکەین چونکە ئەکرێ و پرسیارە ئاوا بێتەوە ڕێکخستنی لەشی مرۆڤ لە بچووک بۆ گەورە کام لەمانەیە ئەمە وەڵامە ڕاستەکە بێ خانە شانە ئەندام کۆ ئەندام با پێناسەیەک بۆ شانە بکەین چونکە پێشتریش وەرەگرتووە شانە بریتە لە چی بریتە لە کۆمەڵێ خانەی لێکچوو یان هاوشێوە فەرقی نییە. ئەم هاوشێوەیەم بۆ بخەرە بازنەیەکەوە چونکە گرنگە. شانە ئەبێ خانەکانی هاوشێوە بێت. بۆچی؟ بۆ ئەوەی بە یەکەوە یەک فرمانی دیاریکراو ئەنجام بەن. بە یەکەوە یەک فرمانی دیاریکراو ئەنجام بەن. ئەندام پێناسەکەی گرنگە کۆمەڵێ کۆمەڵێ شانەی جۆراوجۆرە. ئەی باشە ئەو شانە جۆراوجۆرانە کێن؟ ئەم چوار جۆر شانەیە. ها ئەم چوار جۆر شانە ئەبن بەچی بەیەکەوە ئەبن بە ئەندام کۆ ببنەوە ئەبن بە ئەندام ئینجا بە هەر چواریان یەک فرمان لەو ئەندامە جێبەجێەکەن بەڵام فرمانیان جیاوازە خۆیان ئێستا دین فرمانی ماسولکە جیاکەینەوە فرمانی دەمار جیاکەینەوە فرمانی بەستەر ڕووکەش جیاکەینەوە بەڵام لە ناو ئەندامەکەیە ئەندام یەک فرمانی دیاریکراوە بۆ نمونە ئێستا من بڵێم گەدەی مرۆڤ ئیشی چییە تۆ پێم بڵێ ئیشی هەرسەوە نییە ئێ باشە بە کێ هەرس ئەنجام ئەدرێت؟ ماسولکە ڕۆڵێکی هەیە، دەمار ڕۆڵێکی هەیە، بەستەر ڕۆڵێکی هەیە، ڕووکەش ڕۆڵێکی کەی هەیە. بەڵام بە هەر هەموویان یەک فرمانیان دیاری کراوە کە ئەتوانین لێرەیان نمونەیەک بۆ ئەندام بێنینەوە. گەدە نمونەیەکە بۆ ئەندام. فرمانی گەدە فرمانەکەی بریتیە لە هەرسی خۆراک. هەرسی خۆراک. ئەمە فرمانێکە. بە هەر چوار جۆری شانە ئەو فرمانەیان جێبەجێ کردووە. لەبەر ئەوە بە هەر چوار جۆرە شانەکە کە فرمانی جیاواز جێبەجێکەن خۆیان بە تەنها پێکەوە ئەتوانن هەرسی خۆراک لە گەدەیە ئەنجام بەن. باشە ئایا بەس گەدە ئەندامە؟ نەخێر ئەندام زۆرە، ئەوەی کە لە کتێبی ئێمە هەیە چاو ئەندامە، دڵ ئەندامە، گوێ ئەندامە، سییەکان دوو ئەندامن، چاو دوو ئەندامە، گوێکان دوو ئەندامن، ئەمانە هۆی دوو دووە، بۆیە مرۆڤ تەنیشتە هاویەکە. لەبەر ئەوە ئاگاتان لێ بێت زۆرێک لە بەشەکانی لەشی مرۆڤ دوایی وەریانەگرین بە ئەندام ناویان نەبەین تۆ ئەبێ بیان ناسیتەوە. کێ لەوانە ئەندامە؟ چاو، دڵ، سییەکان، مێشک. مێشک کە ئەڵێن ئەندامە ئێمە بە شێوەیەکی گشتی بە دەماخ ئەڵێین نەک مێشک، مێشک بەشێکە لە دەماخ. خاڵێکی کە هێلکەدان لە مێیە، گونەکان لە نێرینە، ئەمانە سەیرەکەی هەمویان بە ئەندام ناویان هاتووە، هەمویان بە ئەندام ناویان هاتووە. بەڵام ئەوەی گرنگە بۆ تۆ لێرەیە بەس تەنها باسی گەدە کراوە، گەدە ئەندامە. ئایا لە گەدەیە چەند جۆر شانەی تایە؟ ماسولکەی تایە؟ ڕۆڵی ئەها ڕۆڵی گرژبوون و خاوبوونەوە بە گەدە بەخشێ بۆی هەرسی خۆراکەکەی پێ بکە. دەماری تایە ئازارەکانی گەدە ئەگەیەنێت. دوو، دەست بەسەر ڕژێنەکانی گەدە ئەگرێت. ئەها دەست بەسەر ڕژێنەکانی گەدە ئەگرێت. سێ، بەستەری تایە. باشە ئەگەر خۆراک هەرس ببێ کێ ئەبێ بیبات بۆ لەش؟ خوێن وانیە؟ ئێ خوێن لە گەدەیە ئەو ڕۆڵەمان بەستەرەشانەیە. کێ شێوەی گەدەی پێ بەخشیوە؟ چەوری وانیە؟ ڕووکەش بەستەرەشانەکان توندوتۆڵیان پێ بەخشیوە کە بریتە لە چی؟ بریتە لە چەوری. چەوری لە پێکهاتنی گەدەیە هەیە. ڕووکەش ڕووی ناوەمان بۆ دائەپۆشێت. ئەکرێت ڕووکەشەکانیش لەوێ مادەمان بۆ دەربەن. ئەها مادەمان بۆ دەربەن دوای باسیەکەین. بۆ نمونە HCl دەرەدرێ لە گەدەیە، ترشی هایدرۆکلۆریک دەرەدرێ، کێ دەریا ئەکرێ و ڕووکەش شانانە لە گەدەیە دەریبەن. بۆیە ئەکرێ بەم چوار شانە جیاوازە فرمانێکیان بە یەکێک لە ئەندامەکانی لەشی مرۆڤ بەخشی بێ کە هەرسی خۆراکە کە ئەویش گەدەیە. بەڵام ئێمە دێین یەک بە یەک شانەکان جیا ئەکەین و بزانین شانەکانی لەشی مرۆڤ چین و لە چی پێک دێن. ئەگەر دیقەت بەن لێرەیە شانەکانی لەشی مرۆڤ سەیری کەن باوکی من یەکەمیان بریتە لە چی؟ بریتە لە ماسولکە شانە. تەبعەن ئەمە پێناسەی شانەیە و گرنگە. کۆمەڵە خانەی چی بوون؟ ئەو خەت بێن بە ژێرا کە پرسیارێکی گرنگە خانەکان ئەبێ هاوشێوە بن بە یەک شێوە یەک فرمانی دیاریکراو ئەنجامیان. لەشی مرۆڤ چەند جۆر شانەی تایە؟ ئەمە پرسیارە ئەوشکەن بە پرسیارێکی کە چەند جۆر شانە هەیە لە لەشی مرۆڤ؟ چوار جۆر. ئەو پرسیاری دووەمە لەو بابەتەیە. ئەم پرسیارەی کە لێرە ئەیبینن باوکی من سەیری کەن ئایا ماسولکە شانە لە کام جۆری خانە پێک دێ؟ کە ئێمە ئەڵێ خانەکان هاوشێوەن. لێرە ئەمە ئەکەین بە پرسیار. ماسولکە شانە لە کام جۆری خانە پێک دێت؟ ئەڵێن لەو جۆرە لەو جۆرە خانانە پێک دێت کە توانای گرژبوونی هەیە. باش زۆر خوێندکار پرسیارەکە مامۆستا ئایا خانەکە گرژ بوو خاوە بێتەوە؟ بەڵێ بەڵێ خاوە بێتەوە. بۆیە ئەتوانین بڵێین گرژ بوون و خاو بوونەوە دوای باسەکەین لە پێکهاتنی ماسولکە خۆیان باسیەکەین بەڵام ماسولکە گرژ بێ ئەبێ خاو بێتەوە خاو نەبێت یعنی کار ناکات بەڵێ ماسولکە ئەبێ گرژ بێت و ماسولکە ئەبێ خاویش بێتەوە بەڵام لێرە لە کتێبەکە سەیریکەن دیقەت بن لەو خانانە پێک دەتوانێت چیان هەیە گرژ بوون ئیتر نەوتراوە خاوبوونەوە بەڵام هەر ڕاستە خاوبوونەوەشی تیا بوو هەر ڕاستە ئایا فرمانی ماسولکە شانە بە شێوەیەکی گشتی چییە؟ دەربڕینی ڕوو. ئێستا من ئەمەوێ ڕوو لە تۆ گرژ کەم وانە؟ بەچی گرژم کرد؟ کاگۆ فرمانی ماسولکەیە. دوو جوڵانەوەی ڕوو هەر ماسولکە ئەنجامیات چونکە ئەمە ماسولکەی ئەم کارم بۆ کات. جوڵانەوەی قەت هەر ماسولکەیە، جوڵانەوەی پەلەکان هەر ماسولکەیە، پەلی خوارەوە پەلی سەرەوە فەرقی نییە. کەوابێ سەیری کەن ئەها لێرە ئەوە فرمانی ماسولکە شانەیە. هەر فرمانێک کە ماسولکە شانە بەجێی بێنێ لە کێیە؟ لە ڕوو، لە face ی مرۆڤە یانی لە دەموچاویە یاخود لە بینینی شاکارەکەن بەڵێ ئێستا من چاوی خۆم ئەجوڵێنم بۆ لای دەرگاکە کەوابێ چاو ماسولکەی تیایە ڕۆڵی هەیە لە بینینا بۆیە ئەتوانین ئەوە بەکاربێنین و ئەتوانێت. ئەتوانێت لە پەلەکان لە قەد، لە ڕوو، لە هەموو ئەمانەیا جووڵەمان بۆ ئەنجام با. بۆیە بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین. فرمانی ماسولکەشانە چییە؟ جووڵە دەبەخشێت. ئەها جووڵە دەبەخشێت. ئەم جووڵەیە ئێمە ئەتوانین دابەشی کەین. جا سەیری ئەم قسەیە کەن. جووڵە بۆ چی؟ جووڵە بە ئێسک. ئەوەی کە ئێمە باسمان کرد جووڵانەوەی مل، قەد، پەل، هەموو ئەمانە بریتیە لە جوڵەی ئێسک، چونکە کێ ئەم جوڵەی بە ئێسک بەخشیوە؟ ماسولکەشانە. دوو، ئەکرێت جوڵە بە خۆراک ببەخشێت. جوڵە بە خۆراک لە کوێیە؟ لە کۆئەندامی هەرسە. ئایا ماسولکەمان هەیە جوڵە بە خۆراک ببەخشێ لە کۆئەندامی هەرس؟ بەڵێ. لە کوێ؟ لە گەدە، لە ڕیخۆڵەکان، ڕیخۆڵە باریکە، ڕیخۆڵە ئەستورە، بە شێوەیەکی گشتی ئەڵێین ڕیخۆڵەکان. کەوابێ لە ڕیخۆڵەکانە جوڵەی خۆراک کێ پێی بەخشیوە؟ ماسولکە پێی بەخشیوە. جوڵە لە کرداری هەرسا کێ بە گەدەی ئەبەخشێت؟ هەر ماسولکە پێی بەخشیوە. جوڵەیەکی کەمان هەیە بریتە لە جوڵەی خوێن. ها جوڵەی چی؟ جوڵەی خوێن. ئایا خوێن ئەجوڵێت لە لەشی مرۆڤا؟ بەڵێ. بەڵام ئەگەر دیقەت بەن جوڵەی ئێسک جۆرێکی ماسولکە پێمان ئەبەخشێ، بۆیە ماسولکە شانەکانی سە جیاکەینەوە، جۆریان جیاوازە. جوڵەی خۆراک جۆرێکی کەی ماسولکە پێمان ئەبەخشێ و جوڵەی خوێنیش جۆرێکی کەی ماسولکە پێمان ئەبەخشێ. ئەو جوڵەی کە ئێسک هەیەتی کام جۆری ماسولکە؟ وەڵامەکەی ئەڵێین پەیکەرە ماسولکە پێمان ئەبەخشێت. دوو، جوڵەی خۆراکەکەمان جۆرێکی کە لە ماسولکە پێمانە بەخشێ کە بریتە لە چی؟ لوسە ماسولکە. جوڵەی خوێن جۆرێکی کە لە ماسولکە ئێبەخشێ بریتە لە دڵە ماسولکە. باشە ئێستا ئەگەر من لێرە پرسیارێک بکەم ئەهاماکەین بە پرسیار جۆرەکانی جۆرەکانی ماسولکە شانە لە لەشی مرۆڤ کام لەمانەن ئەمە بێتە یەک ئەمە بێتە دوو ئەمە بێتە سێمینیان. باشە ئەی ئەگەر من بیکەم بە پرسیارێکی کە ئەم بابەتە فرمانی پەیکەرە ماسولکە لە لەشی مرۆڤ چییە؟ جوڵە بە ئێسکە بەخشە. فرمانی لوسە ماسولکە چییە؟ جوڵە بە خۆراک لە هەرسە ئابەخشێت. فرمانی دڵە ماسولکە جوڵە بە خوێنە بەخشێت. لەبەرەوە ئەتوانین ئەو پرسیارە یعنی ئەلم بابەتەیە دوو پرسیاری جیاواز دروستکەین یەکەم جۆرەکانی ماسولکە و سیانەن ماسولکە شانەن هەموویان ئەوانە ئاگاتان لێ بێت و یەکێکیش لەوانە فرمانەکانیان لەسەروی خۆی نووسیمانە کە فرمانەکانیان بریتیە لە چی لەوێ نووسیومانەتەوە ئەگەر دیقەت بن لێرەیە ئەڵێ لە ماس لە لەشی مرۆڤدا سێ جۆر ماسولکە شانە هەیە پەیکەر لوس دڵی پەیکەر یعنی چی پەیکەرە ماسولکە لوس یعنی چی یعنی لوسە ماسولکە دڵ یعنی چی دڵە ماسولکە ئەی فرمانیان چییە هەریکێکیان فرمانی خۆی هەیە ئێسکەکان بجوڵێنێت پەیکەرە ماسولکەیە باش خاڵی دووەم، لوسە ماسولکە و فرمانانی کە مرۆڤ ناتوانێت کۆنترۆڵ دوای جیایان دەکەینەوە لە کۆئەندامی ماسولکەیە کۆئەندامی دێتە بەردەممان لە دواترا کۆئەندامی ماسولکە ئایا کاری ئەم خۆویستە کاری ئەو خۆنەویستە کاری ئەو خۆنەویستە ئەوانە دوای جیایان دەکەینەوە شێوەی خانەی ئەم چۆنە شێوەی خانە ئەمانە دوای جیایان دەکەینەوە بەڵام بە کورتی لێرەیە سەیرەکەین ئەو فرمانەی لەش نەتوانێت دەستی بەسەر بگرین یعنی جوڵەی خۆنەویستە کاری کێیە کاری لوسە ماسولکەیە بۆ نمونە خۆراک لە کۆئەندامی هەرسا کە ئەجوڵێتەوە من ناتوانم کۆنتڕۆڵی جوڵەکەی بکەم کەوابێ کاری لوسە ماسولکەیە دڵە ماسولکە دڵی لێ پێک دێت ئاگاتان لێ بێت زۆر خوێندکار ئەکەوێتە هەڵەوە ئایا بەس تەنها بەس تەنها دڵە ماسولکە لە دڵە هەیە بەڵێ ئەمە یەک ئەی ئەگەر بڵێ لولەی خوێن لولەی خوێن کام جۆری ماسولکەیە لوسە ماسولکەیە ها بەس تەنها لە گەدە و ڕیخۆڵەیان نییە لە لولی خوێنیش هەیە لە منداڵدانیش هەیە وریابن لە منداڵدانیش هەیە لە میزەڵدانیش هەیە یعنی ئەندامەکانی ناوەوە زیاتر ئەمانەن کێن با بڵێین لە جۆری لوسە ماسولکەکانن ئەی ئەگەر بڵێت مەرجە هەموو جۆرێکی ماسولکەی لوس بکەوێتە ناوە بڵێ ئایا جۆری پەیکەرە ماسولکەمان هەیە لە ئەندامی ناو هەناو؟ بەڵێ. کێن ئەو ئەندامانەی ناو هەناو کە پەیکەرە ماسولکەیان تیایە؟ دوایی باسیەکەین. ناوپەنچک. ناوپەنچک لە هەناوایە. مەرج نییە هەموو ئەندامێکی هەناو هەموو جۆرەکانی لوسە ماسولکەی تیابێ. نەخێر لە هەناویشا هەمانە ناوی ناوپەنچکە و جۆرەکەشی لوسە ماسولکەیە. هینە پەیکەرە ماسولکەیە. ئەی باشە سەیری ئەم قسەیە بکەنە پرسیارەش. لە هەناوە هەمانە جۆری لوسە ماسولکە نەبێ؟ بەڵێ، بێجگە لە پەیکەرە ماسولکە و لوسە ماسولکە چی ترمان هەیە؟ دڵە ماسول ئێ دڵیش لە ناو هەناوایە. کەوابێ کە ئەڵێین هەناو یەعنی مەبەستمان بەشی باتنە بەشی ناوەیە، بۆیە ئەکرێ هەر سێ جۆری ماسولکە لە هەناوە هەبن، بەڵام زۆرترینیان کێیە؟ زۆرترینیان لوسە ماسولکەیە. ئەها زۆرترینی ئەو ماسولکانە بریتیە لە چی؟ لوسە ماسولکە. ئەمە. خاڵی یەکەم کە جۆری ماسولکە شانە کە بریتە لە جۆری یەکەم لە شانەکانی لەشی مرۆڤ. پرسیارتان ئەگەر هەیە لە بابەتی یەکەم پرسیار کەن بۆی بچینە بابەتی دووەم. نا بەس تەنها چی هەیە؟ دڵە ماسولکە هەیە. تایبەتە بە دڵ، دڵی لێ پێکهاتووە. نەخێر. بەس تەنها گرژبوون، خاوبوونەوەی دیوارەکانی لوولەی خوێن پەیوەندی بە لووسە ماسولکەوە هەیە. ئەگینا پاڵنانی خوێن ناکا. پاڵنان ترومپاکە کێیە؟ دڵ خۆیەتی، دڵیش دڵە ماسولکەیە. لەبەرو پەیوەندی بە جووڵەی خوێنەوە نییە وریابن. خاڵی دواتر. خاڵی دواتر. جۆری دووەم لە شانە بریتە لە چی؟ دەمارە شانە. دەمارە شانە سەیری کەن ئەگەر ئەلێرەیا پرسیارمان کردایە کام جۆری خانە لە ماسولکە شانە هەیە ها ماسولکە شانەکان کام جۆری خانەیان تایە ئەو خانانەی توانای گرژبوونیان هەیە ئەی دەمارە شانە کام جۆری خانەی تایە ئەو جۆرە خانەی تایە ئەو جۆرە خانانەی تێدایە کە توانای وەرگرتنی کارتێکەری هەیە. باوکی من ئا لەم کارتێکەرەیە خەت بێنن بە ژێرا گرنگە و بنووسە چین ئەو کارتێکەرانی کار لە مرۆڤەکەن یەک دوای لە بەندی چوار دێتەوە ڕێمان گەرمی گەرمی کارتێکەرە بۆ مرۆڤ یعنی چێ لە لەشی مرۆڤ گەرمی وەرەگرێت دەمارەشانە یعنی ئەو خانانی کە لە ناو دەمارەشانیان دوو پلەی سارد مەرجنی هەر گەرم بێ سارد و گەرم هەردووکیان سێ ڕووناکی. چوار. دەنگ. پێنج. مادەی کیمیایی. هەموو ئەمانە کارتێکەرن لە لەشی مرۆڤ ئەکرێت نتوانین هەمویان بنووسین بەڵام هەر چەند نمونەیەکن ئەمانە چین ئەمانە کارتێکەرن کار لە مرۆڤەکەن هەر هەموو ئەمانە کێ وەرێگرێت خانەیەک لە ناو چیە لە ناو دەمارەشانەیە ئەی باشە چی لێکات دەیگوازێتەوە ئەها دەیگوازێتەوە بە شێوەی دەمارە ڕاگەیاندن ئەگەر پرسیار کرا کام لەم جۆری شانانە ئەو خانانەی تایە ئەو پرسیارەکەمانە کام لەم جۆری شانانە ئەو خانانەی تایە کە کارتێکەری وەرگتووە گەرمی وەرەگرە ساردی وەرەگرە ڕووناکی وەرەگرە دەنگ وەرگرە فەرقی نییە و ئەیگوازێتەوەی کا بە دەمارە ڕاگەیاندن ئەوە تۆ بێ بڵێ چی دەمارە شانە ئەوەش پرسیاری گرنگە باشە بە شێوەیەکی گشتی ئێمە لێرە بە فرمانی ماسولکە شانەمان وچی جوڵە وانە ئەی ئایا فرمانی دەمارە شانە لە لەشی مرۆڤ چییە؟ دابینکردنی هەستەکانە. ئێمە چەند هەستمان هەیە؟ بینین، بیستن، بەرکەوتن، تامکردن، بۆنکردن هەمویان فرمانی دەمارە شانەیە. خاڵی دووەم سەیری ئەم تێبینیانەکەن گرنگە تایە هەندێک هەندێک خانە لە ناو دەمارە شانەیە تایبەتە تایبەتە بە وەرگرتنی کارتێکەرەکە اینجا چی لەکات دەیگوازێتەوە وەریەگرێت و چی لێکە ئەیگوازێتەوە بەڵام هەندێکی دیکەیان هەندێکی دیکەیان لێکدانەوە بۆ ئەو هەستاکەت لێکدانەوە دەکات ئەمە دوای لە بەندی چوار دێتەوە ڕێمانە قسانە ئایا ئەو دەمارەخانانە کێن کە ئەتوانن ڕاگەاندن وەربگرن پیانەڵین دەمارەخانە هاتووەکان هەستە دەمارەخانە فعلەن بەڵام ئەی ئەوانەی کە لێکدانەوەکەن ئەوانەی لێکدانەوەکەن کەونە دەماغ یان درکە پەتکە دوای باسییانەکەن لە دەماخە کۆمەڵێک دەمارەخانەمان هەیە کە توانای لێکدانەوەیان هەیە بۆ هەستەکانی مرۆڤ. ئەوە دوو جۆری دەمارەخانەن کە لە کێیا هەن؟ لەناو دەمارەشانەکانا هەن. بۆیە ئێمە ئەتوانین دواتر باسی بکەین پشتە ڕەگ چ جۆرە دەمارەخانەیەکی تیایە، سکە ڕەگ چی تیایە، ئەوە باسەکەین. پشتە ڕەگ ئەوانەی تیایە کە ڕاگەیاندن وەرەگرن و سکە ڕەگ ئەوانەی تیایە کە بە جووڵە وەڵامی ئێنەوە. بۆیە لێرەیا دیقەت بەن. دەمارەشانە خانەیەکی تیایە کارتێکەرەکان وەرەگرێ. ئەمە گرنگە کارتێکەر کێ بوو و ئەیگوازێتەوە بە شێوەی دەمارە ڕاگەیاندن. ئەم دەمارەخانانەش تایبەتمەندن بە وەرگرتنی کارتێکەرەکان، ئەو کارتێکەرەکانە کە لەوێ نووسیمانە هەر هەمووی. ئینجا دەمارەشانە، ئەمە قسەیە گرنگە، دەماخ دڕکە پەتک لەگەڵ دەمارەکان پێک دەهێنێ نەک جۆرەکانی بێت. ئەم قسەیە جیایە، وریابن. ئێمە لێرە وتومانە جۆری ماسولکەشانە چەند جۆرە؟ سێ. بەڵام ئایا دەمارەشانە، ئەمە پرسیارە، دەچێتە دەچێتە پێکهاتەی کام لەمانە؟ پێکهاتەی کام لەمانە؟ ئەمە پرسیارە. ئەچێتە پێکهاتەی سێ بەشی لەشەوە دەمارەشانە. یەک، دەماغ. دوو، درکە پەتک، کە ئەم دوانە ئەتوانین ها لێرەیا بە چی ناویانە بین؟ بە ئەندام دوایی ناویانە بین لەگەڵ چیتر؟ دەمارەکان. کەوابێ دەمارە شانەکان ئەچنە پێکهاتەی کام لەمانەوە پرسیاری گرنگە ئەچنە پێکهاتەی دەماخ و درکە پەتک و دەمارەکانەوە ئەباوکی من. ئەی خۆ فعلا ئەچێتە دەمارە کۆئەندامەوە بەڵام پێش کۆئەندامەکە چییە؟ ئەندامە بێ بچێتە ئەندامەکەەوە ئینجا نەک کۆئەندامەکە ئەوانە کۆئەندام دروست دەکەن ئێمە دوای باسیەکەین central nervous system یعنی ناوەندە کۆئەندامی دەمار کێ و کێ ئەگرێتەوە ئێ ئەو کۆئەندامە کۆئەندامیش لەو دوانە پێکاتەوە لەبەرەوە دوای باسیانەکەین لە بەندی چوارە باسیەکەین کەوابێ ئێستا دەمارەشانەکان لەو خانانە پێکاتون کە توانای وەرگرتنی کارتێکەریان هەیە و ئیگوازنەوە بە شێوەی دەمارە ڕاگەیاندن و هەندێکیان لێکدانەوەکان و هەندێکیان هەستەکان ئەگەیەنن بەس تەنها گەیاندنە کارەکەیان و هەندێکیان لێکدانەوەی بۆ بکەن. دەمارە شانەکان ئەچنە پێکهاتنی دەماخ و درکە پەتک و دەمارەکانەوە ئەوە گرنگە و ئەتوانن ئەتوانن چالاکیەکانی لەشی مرۆڤ ئەم قسەیە گرنگە خۆویست بیان خۆنەویست ڕێکی بخەن. ئێستا سەیری دەستی من کە من چالاکی چی یەکەم گرتنی ئەم قەڵەمە چالاکیەک نییە کارەکەم خۆویستە بەڵێ کەوابێ ئەو جۆری دەمار کۆنترۆڵی و ماسولکەی کردووە لێدانی دڵی من هەر دەمار کۆنترۆڵیەکات بۆیە خۆنەویستە. چالاکی خۆویست و خۆنەویستی لەشی مرۆڤ دەمارە شانەکان ئەتوانن کۆنترۆڵی بکەن و کاری لەشیش ڕێگەخا. دوای باسیەکەین لە بەندی چوارە لە چی پێک دێت و یەک بە یەکیان باسەکەین. بەشی سێیەم بریتە لە ڕووکەشە شانە. پرسیارێکی زۆر گرنگمان هەیە لێرەیە. ڕووکەشە شانەکان ڕووکەشە شانەکان چەند چینێک چەند چینێک خانە لە چەند چینێک خانە پێک دێن ئەگەر ئەم پرسیارە وترا سەیری کەم باوکی من ئێمە چوار جۆری شانەمان هەیە ماسولکە دەمار بەستەر ڕووکەش کام لەم جۆرانەی شانە لە چەند چینێک خانە پێک دێ وەڵامەکەی بە ڕووکەشە ئەو وریابن ئەمان لە یەک چین پێک دێن بەس ئەو لە چەند چینێک بەڵام تایەتی ڕووکەشە شانە لە یەک چین پێک بێ بەڵێ ئەو قسەیە بۆ هەمووی ڕاست نییە تایەتی ڕووکەش یەک چین خانە بێ بەڵێ دوای باسەکەین کێیە بەڵام بە شێوەیەکی گشتی ڕووکەشە شانەکانی لەشی مرۆڤ چەند چینێک خانەن هەندێک خانەمان هەیە لێرەیە هەندێکی هەندێکی کوڵکدارە وەکو کێ؟ ناوپۆشی بۆری هەوا کوڵکیان پێوەیە هەندێکی کەیان هەندێکی دیکەیان لەو خانانە فرمانیان دەردانی لینجە مادەیە فرمانیان چییە؟ دەردانی لینجە مادە. ئەم دوو فرمانە، ئەوەی کە کوڵکدارە و ئەوەی لینجە مادەکە دەرەیات، هەردووکیان پێکەوە سوودیان، ئەها پێکەوە، وریا بن نەک بە تەنها، پێکەوە سوودیان گرتنی تۆز و خۆڵ یاخود لە کتێب نووسراوە وردیلەی نامۆ، فەرقی نییە، وردیلە نامۆکان و بەرگریکردنە بەرگریکردنە دژی هۆکاری نەخۆشی دوایی لە بەندی سێ باسی ئەکەین یەعنی هۆکارەکانی نەخۆشی نایەڵێت بگاتە ناو سییەکانی ئێمە یا بچێتە ناو لەشەوە لەبەر ئەوە ئەگەر وترا کام لەمانە ڕۆڵی هەیە لە بەرگری کردنی هۆکاری نەخۆشیەوە ڕووکەشە شانەکان پەیوەندیان هەیە لە پێستیش دوایی باسیەکەین عەرەقی تایە عەرەق ئەنزیمی لایسۆزۆمی تایە کە ئەتوانێت هۆکارەکانی نەخۆشی کە بەکتریا لە ناوی بەرێ دوای لە بەندی سێ باسیەکەین بەڵام ئەمە بە تایبەت بوو بە کێ؟ تایبەت بوو بۆ جۆرە ڕووکەشە شانەی کە لە چەند چینێک پێک دێت، نموونەی چیمان هەیە؟ بۆری هەوا. ئایا ڕووکەشە شانەمان هەیە لە یەک چین خانە پێک بێت؟ ئەها ئەمەش جیاکارییە وریابن. بەڵێ هەمانە لە یەک چین خانە پێک هاتووە. ڕووکەشە شانەیەک لە چینێک خانە پێک هاتبێ وەکو کێ؟ وەکو ناوپۆشی ناوپۆشی لوولەی خوێن. نمونەیەک بێنەرەوە ئەمە پرسیارە نمونەیەک بێنەرەوە بۆ جۆری ڕووکەشە شانەیەک لە لەشی مرۆڤ لە یەک چین خانە پێکاتبێتەوە بێ بڵێی ناوپۆشی لوولەی خوێن سوودی چییە؟ سوودەکەی ئەم بۆ. ئاسانکاری ئاڵوگۆڕی گازەکان و خۆراکە مادە. بەوەی بە ئاسانی خۆراک بگا بە لەش لە لوولەکانی خوێنەوە، ئاڵوگۆڕی گازەکانی پێ بکەین، O2 CO2، پێویستە ناوپۆشی لوولەکانی خوێن تەنک بن. تەنک بن یعنی لە چی؟ لە یەک چین خانە پێکهاتبێ. نمونەیەکی کە بهێنینەوە هەر بۆ ڕووکەشە شانەکانی لەشی مرۆڤ لە یەک چین خانە، بەڵام ئەمەیان ئەها ئاگاتان لێ بێ جیاوازە، لە یەک چین خانە بەڵام پانەوە بوو تەخت و مردوو بێت. کام لەمانەیە؟ ڕووکەشە شانەی پێست. بەشی سەرەوەی ڕووکەشی پێست لە یەک چین خانەی پانەوەبوو تەخت و مردوو پێکهاتووە. ئەی سوودی چییە؟ ئەها سوودی ئەمەیان، سوودی ئەمەیان پارێزگاریکردنە، پارێزگاریکردنە لە چینە زیندووەکەی ژێر پێست. لە کتێبیشا ئەکرێ بە چی ناوی بردبێ؟ بن توێژ، فەرقی نییە، چونکە پێست خۆی توێژە لە ژێریەوە چینی زیندووەکەی پێڵین بن توێژ. عرەقەکە چینە زیندووەکە دەرێ، بڵێ دوای باسیەکەین بە چینە دواتر لە ڕژێنا باسیەکەم، لە ڕژێنا باسیەکەین. چەوری تایە چەوری دەرێ، عرەقی تایە عرەق دەرێ، ئەمانە هەمووشیان سوودیان هەیە لە کۆئەندامی بەرگریە، دوای باسیەکەین. ئەمە بەشی سێیەم لە شانەکان کە بریتە لە ڕووکەشە شانە. ئاسانترین ئەوە بکەن بە پرسیار، ئاسانترین جۆری ڕووکەشە شانە مرۆڤ تێبینی بکات، تێبینی بکە عنی بیبینێت کام لەمانەیە؟ پێست. ئەو بکەن بە پرسیاری گرنگ. ئاسانترین جۆری ڕووکەشە شانە کە مرۆڤ تێبینی بکە بریتە لە پێست. کام لەم جۆرانەی ڕووکەشە شانەمانە هەمووی پرسیارن، کام لەم جۆرانەی ڕووکەشە شانە فرمانیان لە چینە زیندووەکەی پێست کارەکات؟ تۆ ئەبێ بڵێی پێست خۆی. خاڵی دواتر، کام لەمانە سوودی هەیە لە گرتنی تۆز و خۆڵ و وردی لە نامۆکان؟ ئەبێ بڵێ ئەوانەی ناوپۆشی بۆری هەوا ئەکەن. کام لەمانە لە یەک چین خانە پێکهاتووە بۆی ئاسانکاری ئاڵوگۆڕی مادە و گازەکان بکات؟ تۆ بێ بڵێ ڕووکەشە شانەکانی ناوپۆشی لوولەی خوێن. ئەمانە بریتین لە جۆری ڕووکەشە شانەکان، بەڵام بە شێوەیەکی گشتی، بە شێوەیەکی گشتی ڕووکەش دوو جۆرە. ئاوای لێ ئەکەین ڕووکەش دوو جۆرە، یان ڕووکەشی دەرەوەیە یان ڕووکەشی ناوەیە. کەوابێ ڕووکەشە شانەکان چەند جۆرن؟ دوو، یا هی دەرەوەکەن یا هی ناوە. ڕووکەشی دەرەوە کێیە؟ پێستە، وانە؟ ئەی ڕووکەشی ناوە زۆرە، ناوپۆشی گوێ، ناوپۆشی چاو، ناوپۆشی دەم، ناوپۆشی دڵ، ناوپۆشی زۆرن، هەمووانە ڕووکەشیان تیایە، ناوپۆشی گەدە، ناوپۆشی بۆری هەوا، هەموو ئەندامەکانی ناوەکە ڕووکەشیان هەیە، ڕووکەشەکانی ناوەیان پێڵێن. بەڵام ڕووکەشی دەرەوە کێیە؟ ڕووکەشی لوولەی خوێنە، هەر نووسیومانە ڕووکەشی چی؟ هەمووانە ڕووکەشن هی بۆری هەوا، بەڵام ڕووکەشی دەرەوە بریتیە لە پێست. لەبەرئەوە ئاگاتان لێ بێ ڕووکەشەکان بە شێوەیەکی گشتی یان لە دەرەوەن یان لە ناوەوەن. ئەخیر جۆریان بریتیە لە بەستەرەشانە. بەستەرەشانەکان لە لەشی مرۆڤا بیکەن بە پرسیار. ئەگەر پرسیارتان نییە یەک بابەت ئەکوژێنمەوە لێرە بۆی بەستەرەکان جێگەی بێتەوە. پرسیارتان هەیە باوکی من دەربارەی ئەمانە بیکوژێنمەوە؟ باش سەیری کە باوکی من جۆری چوارەمینیان، جۆری چوارەمینیان بریتە لە بەستەرەشانە. ئەم پرسیارە زۆر گرنگە، زۆر ساڵیش ئەتوان بڵێم زۆرترین ساڵ پرسیار بووە. کام جۆری ئەهێنمە ئێرە بەستەرە شانەکان بۆی ببینەوە. بەستەرە شانە ئەمە ئەکەم بە ماسولکە، چونکە ماسولکەمان کوژانەوە باسمان کردووە. ماسولکە شانە. ئەمە پرسیارە دروست کە باوکی من زۆر گرنگە. زۆرترین جۆری شانەکانی لەشی مرۆڤە. ئەم پرسیارە گرنگە. لەم چوارەی کە باسمان کردووە کامیان زۆرترینە لە لەشی مرۆڤە؟ بەستەر. بۆچی زۆرترینە؟ بۆچی زۆرترینە؟ چونکە پێنج جۆری هەیە. ئەگەر دیقەت بن لێرە ئێمە وتومانە دەمارەشانە خۆی یەک جۆرە، یەک دوو جۆر خانەی تیا، یا ئەوە وەرەگرێت کارتێکەرەکە یان وەڵامی هاتەوە. دوو، ماسولکە شانەکان سێ جۆرە، پەیکەرە ماسولکە، لووسە ماسولکە، دڵە ماسولکە باسمان کرد. ڕووکەش یان دەرەوە یان ناوەیە. ئەی ئەم چەند جۆرە؟ پێنج. کەوابێ ئەم زۆرترینە، بۆیە پێڵێن زۆرترین. پێنج جۆرەکەی چی و چییە؟ جۆرەکانی، ئەها لێرە ئاجەیەکەمەوە، جۆرەکانی بەستەرە شانە لە لەشی مرۆڤ ئەمانەن. ئێسک جۆری یەکەمە، بەستەرە شانەیە. زۆر ساڵ دێتەوە ئێسک کام لەم جۆرانەی شانەیە؟ بەستەرە شانەیە ببیناسیتەوە. کڕکڕاگە، کڕکڕاگە، چەوری، کڕکڕاگە، چەوری، ژێ، ژێیەکان. پێنجەمینیشیان بریتە لە خوێن. باش. ئەگەر پرسیارەکەمان پێی وتین، سێری ئەم پرسیارەکەن، ئەگەر پرسیارەکەمان پێی وتین چەند جۆر بەستەرەشان هەیە تۆ بێ بڵێ پێنج، بەڵام ئەگەر وتی بەپێی نێوانە مادە بەستەرەشانە چەند جۆرە؟ سێ جۆرە، یان شلە یان ڕەقە پتەوە، پتەویش ناوە برێ زۆر جار، یاخود نیمچە ڕەقە. باش کام لەمانە جۆری بەستەرەشانەکانی شلە؟ خوێن. کام لەمانە بەستەرەشانەیەکی تەواو ڕەقە؟ ئێسک. کام لەمانە بەستەرەشانەیەکی نیمچە ڕەقە؟ خوێن. کڕکڕاگە، کڕکڕاگە، چەوری، ژێیەکان. ئاگادار بن لێرەیە جۆریشکە نەوتراوە بەستەر، بەستەر خۆشی هەر بەستەرە شانەیە بەڵام نەوترا وازی لێبێنن دوای لە ئێسکا باسیەکەینەوە کە چۆن فرمانەکەی لێ باسەکەی لەبەرەوە بەستەریشی تیابێت هەر بەستەریش هەر جۆری بەستەرە شانەیە. ئێستا ئەگەر دیقەت بن ئێمە لێرەیە ئەڵێین بەستەرە شانە پێنج جۆرە لە لەشی مرۆڤ بۆیە زۆرترین جۆری شانەکانە. دوو بەپێی نێوانە مادەکانیان یان شلن یان ڕەقن یان نیمچە ڕەقن. زۆر جار پرسیارەکە دێتەوە کام لەم جۆرانەی بەستەرە شانە نیمچە ڕەقن، ئەو کاتە پێتەڵێ ئەلف بە A B C تۆ دال ئەبێ هەموو هێڵبژێریت وەنیە؟ ئەبێ هەموو هێڵبژێری لەبەرەوە گرنگە. ئەی باشە ئێمە بەستەرە شانەمان بەپێی چی جیا کردەوە؟ نێوانە مادە. ئەی ئەم نێوانە مادەیە چییە؟ و ئێمە توانین بەستەرە شانەی پێ جیاکەینەوە. ئەڵین مادەیەکە، مادەیەکە خانەکانی، چونکە ئێمە باسی شاناکەین خانەی تایە وانە؟ باسی شاناکەین کە ناوی بەستەرە شانەیە چی تایە؟ خانە، خانەکانی بەستەرە شانەی تێدایە. بەوە ئەڵێن نێوانە مادە. مادەیەکە خانەکانی بەستەرە شانەی تێدایە، بەڵام چییە؟ نقوم بووە، ینی تێدا نقوم بووە. بەپێی جۆری نێوانە مادە بەستەرە شانەمان کردووە بە سێ جۆر. ئایا خوێن نێوانە مادەکەی چۆن بوو؟ شلە. ئێسک ڕەق و پتەوە. بەڵام ئەم ڕەق و پتەوە ئەڵێن نێوانە مادەکەی، ورێ ئەم پرسیارە بن گرنگە، نێوانە مادەکەی کریستاڵی ڕەقە. کریستاڵ، کریستاڵی چییە؟ ڕەقە. باش ئەو کریستاڵە کێیە؟ کالیسیۆم و فۆسفۆرە. کریستاڵ یعنی خوێ، لەبەرەوە کریستاڵی ڕەق مەبەستمان خوێەکانی کالیسیۆم و فۆسفۆرە. نێوانە مادەی ئەم سیانە سەیری کەن، کڕکڕاگە و ژێ و چەوری نێوانە مادەکەیان چۆنە؟ نێوانە مادەکەیان ڕیشاڵیە. ئەی ڕیشاڵەکە کێیە؟ پڕۆتینە. کام جۆری پڕۆتین؟ کام جۆری پڕۆتین؟ لە ئێسکا کام جۆر، لە کڕکڕاگەیا کام جۆر هەیە؟ پڕۆتینی کۆلاجین ئەچێتە پێکاتەی کڕکڕاگەوە بە تایبەت، چونکە ئەبێتە ئێسک، ئەبێتە ئێسکی پتەو، ئەو کاتە کۆلاجین ڕیشاڵەکەیەتیە. لەبەرەوە ئەمە جۆری بەستەرە شانەکانە بە پێی چی؟ بە پێی نێوانە مادە کە کردمان بە سێ بەشەوە. بەڵام دواتر باسیەکەین کە خوێن و ئێسک و کڕکڕاگە چۆن لە یەکتری جیاوازە بن، ئایا ئەو خوێ چییە، چۆن ئەنیشێ، باسیەکەین دواتر. ئەمە چوار جۆری شانە لە لەشی مرۆڤ و فرمانی هەر یەکێک لە جۆرەکانی شانەکان. چه پرسیاری هەیە باوکی من؟ ئەم وێنەیە تا ئێستا نەهاتۆتەوە، بەڵام هەر دیقەتی بن بۆی بیناسنەوە. ئەمە شێوەی دەمارە شانەیە، چونکە ئەمە خانەیەکەوە خانەیەکەوە خانێکی دەمارە، کۆمەڵی خانە پێکەوە بوون بەچی شانە، ئەمە دەمارە شانەیە. ئەمە شێوەی ماسولکەیە، ماسولکە شانەیە، و ئەمە شێوەی بەستەرە، ئەوە شێوەی چییە؟ ڕووکەشە. ئەمە جۆری شانەکانە لە لەشی مرۆڤ. و شێوەی هەرێکیان، بەڵام تا ئێستا نەهاتوەتە وێنانە، باوەڕیش ناکەم چونکە زۆر گرنگ نین. ئەگەر هاتەوە بیان ناسنەوە، پرسیار بکەن باوکی من. داوا ئەکات یعنی بە پێی پێکهاتەی ئێسک بەستەرەکان یعنی بە ڕیز دیاری بکەی؟ چۆن بە پێ یعنی چی بە پێ پێ؟ بە پێی پێکهاتەی ئێسک یعنی لە دەرەوە بۆ ناوە ئێم ئا جارێ جارێ باسمان نەکردەوە، پەلە مەکە. ئێستا باسی با دواتر کە چوینە بابەتی ئێسک لێ باسی یەکەم لە دەرەوە بۆ ناوە. بەڵێ گرنگە، زۆریش گرنگە. دەی باوکی من، پرسیار لەسەر ئەم چوار جۆری شانەیە پێشوێ بیکوژێنینەوە. گەر پرسیارێکتان هەیە بۆی بچین لەسەر بابەتی ئەندام و کۆئەندام. باش، ئەچین لەسەر بابەتی دووەمیان کە بریتە لە ئەندامەکانی لەشی مرۆڤ. چێنە ئەو ئەندامانە و فرمانی هەرێکێک لەو ئەندامانە لەشی مرۆڤ ئەکرێت چی بێت؟ ئێمە پێش ئەوەی باسی ئەندام بکەین، لە پێناسەکەیان نووسیمانە کۆ ئەندام لە چی پێک دێ؟ لە کۆمەڵێک شانەی جۆراوە جۆر. کۆ ئەندام لە ئەندامی جۆراوە جۆر پێک دێوە نییە؟ کۆ ئەندام لە ئەندام، بەڵام ئەندام لە شانەی جۆراوە جۆر پێک دێت. ئەگەر دیقەت بن، ئێمە کۆ ئەندامێک لە کۆ ئەندامەکانی لەشی مرۆڤ بە نمونە وەرەگرین، یەک کۆ ئەندام بە نمونە وەرەگرین. کۆ ئەندامی هەرس. کۆئەندام بریتیە لە کۆمەڵێک ئەندامی جۆراوجۆر پێکەوە یەک فرمانی دیاریکراو ئەنجام بەیەن. نمونەمان بریتیە لە کۆئەندامی هەرس. کۆئەندامی هەرس لەم بەشانە پێک دێت: دەم، گەروو، سوورێنچک، گەدە، ڕیخۆڵە باریکە، ڕیخۆڵە ئەستورە، بە هەموو بەشەکانی ڕیخۆڵە ئەستورە، چونکە بەشی هەیە ڕیخۆڵە ئەستورە کە دوانزەگرێ هەیە، ڕێکە هەیە، کۆم هەیە، هەموو ئەوانە بریتین لە بەشەکانی ڕیخۆڵە ئەستورە. و دوو ئەندامی کەش هەر لە هەر سا کارەکەن، ئەوانیش کێوچێن؟ جگەر و پەنکریاس. ئەگەر دیقەت بن لێرەیە ئێمە یەکێک لە ئەندامەکانمان هێناوەتە دەرەوەش، ناوی چییە؟ گەدە. کەوابێ دەم ئەندامە، گەرو ئەندامە، سوورێنچک ئەندامە، گەدە ئەندامە، ڕیخۆڵە، هەمویان ئەندامن، هەمویان ئەندامن. بە هەر هەمووشیان یەک فرمانیان هەیە. سەیرێکیان خشتیان بۆ بکەن، بە هەر هەمویان یەک فرمانیان هەیە. فرمانەکەیان بریتە لە چی؟ خۆراک هەرسەکات و خۆراکە مادەکان ئەمژەیەوە، پاشەڕۆکان فڕیاتە دەرەوە. ئەو فرمانی کۆئەندامی هەرسە. یعنی ئەگەر فرمانی ئەوە بێتەوە، ئەمە فرمانەکەی لێرەیە. اینجا زۆر خوێنکار مامۆستا ئەم خشتەیە داخڵە؟ بەڵێ داخڵە، ڕاستە نووسراوە بە تێڕوانین، چونکە ئێمە لە کتێبەکەمانە بەندی یەک باسی چی و چیەکەین؟ پەیکەرە کۆئەندام و ماسولکە کۆئەندامەکەین، وەنیە؟ بەندی یەکە. بەندی دوومان باسی سوڕان و هەناسەیە، ئەوە بەندی دووە. بەندی سێ بە تەنها خۆی باسی بەرگریەکەین. بەندی چوار باسی کۆئەندامی دەمارە. بەندی پێنجمان باسی کۆئەندامی ڕژێنە، چوارە ڕژێنەکان، و بەندی شەشمان ئەبێتە باسی زاوزێ. ها ئەمە بەندی چەنە؟ بەندی شەشە و ئەوەش بوو بە چوار پێنج شەش. ئێمە شەش بەندمان هەیە وەرزی یەکەم کە بریتە لە کۆئەندامەکانی لەشی مرۆڤ. چیمان وەرنەگرتووە لێرە؟ سەیری کەم باوکی من، بە مادەمێنەکەمان گۆڕی وەک خۆی بینوسینەوە. ئەمە بەندی یەک بوو، ئەمە بەندی دووە. چیمان نەنووسیوە؟ سەیری دەستی من کەن، پۆشەر بیخەرە قەوسێکەوە. دەی باوکی من، ئەو گرنگە، پۆشەر بخەنە قەوسێکەوە، هەرس بخەنە قەوسێکەوە، دەرهاویشتن، دەرهاویشتن لە دوای ئەو بیخەنە قەوسێکەوە. ئێوە مەفروزە لەم خشتە ئەمسیانە بزانن. ئەوانی کە نەشیزانیت من باسیەکەم، هانی لە ئێستەوە نەشیزانی ئاساییە، بەس ئێمە باسیەکەین. ئەگەر وتی کام لەمانە پێکهاتەی سەرەکی کۆئەندامی پۆشەرە، تۆ بزانە پێست و موو نینۆکە. پێستی مرۆڤ، مووی مرۆڤ، نینۆکی مرۆڤ بریتین لە پۆشەری مرۆڤ. سوودیان چییە؟ لەش لە هۆکاری نەخۆشیە پارێزیە، چونکە پێست نایەڵێ هۆکاری نەخۆشی بچێتە ناو لەش، نایەڵێ، بۆیە ئەیپارێزێ. و پلەی گەرمی لەش ڕێگەخا. ئەگەر من ئەمڕۆ گەرما بێ چییە؟ عرەقەکەمەوە. کابێ عرەقکردنەوە پەیوەندی بە ڕێکخستنی پلەی گەرمیەوە هەیە. بۆیە فرمانی پۆشەر ڕێکخستنی پلەی گەرمی و پارێزگاریکردنە لە لەش لە هۆکاری نەخۆشی، بۆیە بە ئاسانی نەگاتە ناو لەش. کۆئەندامی هەرس ئەندامەکانمان نووسیوە، دەم، ئەمە هاتووەتەوە لە شەرحیش هەیە، وریابە لەبەرەوە هەر دێتەوە. دەم، گەروو، سورێنچک، گەدە، ڕیخۆڵە باریکە، ڕیخۆ ئەوە هەموو ئەندامەکانی لێیان نووسیومانەتەوە ها. دەم، گەروو، گەدە، جگەر، پەنکریاس، ڕیخۆڵە باریکە و ڕیخۆڵە ئەستێر و ئەندامەکانە. باشە ئایا فرمانیان هەرسی خۆراکەکە و خۆراکە مادەمیش و پاشەڕۆکەشی فڕیاتە دەرەوە. کۆئەندامی دەرهاویشتن، دەرهاویشتن، دوو گورچیلەی مرۆڤ لە دەرهاویشتن کارەکەن. بۆری میز، پاشەڕۆی میزی لێ ئەچێتە میزەڕۆوە بۆ فڕێ بدرێتە دەرەوە. میزڵدان، دوایی لە کۆئەندامی زاوزێوە باسەکەین چۆن ئەگات بە میزەڕۆ باسیەکەین. میزڵدانی مرۆڤ، میزەڕۆش هەر بەشدارە، پێست، سییەکانی مرۆڤ. باشە سەیری دیقەتی ئەم قسەیە بەن. ئێمە لێرەیا وتمان، لێرەیا وتمان پێست لە کۆئەندامی پۆشەرەوە نییە؟ پێست لە پۆشەر بوو. ئەها لێرەشەیە لێرەشەیە. بۆ ئەبێ لە دوو شوێنە هەبێت؟ لەبەر ئەوەی پێست لە چەند کۆئەندام کارەکە؟ دوو کۆئەندام. ئەوە تەواوکاری کۆئەندامە. ئەم قسەیە یعنی تەواوکاری کۆئەندام. هەر ئەندامێک ئێستا پێست ئەندامە حسابی ئەندامێکی بۆکەین هەر ئەندامێک لە دوو کۆئەندامە هاوبەشی کرد پێڵم تەواوکاری کۆئەندام. سەیریکەن سییەکانی مرۆڤ لە کۆئەندامی دەرهاویشتن کارەکەن دووسی مرۆڤ لە کۆئەندامی هەناسەش کارەکەن کوا هەناسە ئەها سییەکان کەوابێ سەیری کە زۆرێک لە ئەندامەکان ئەکرێت لە نیوان دوو کۆئەندامە سەیری هەرس کەن پەنکریاس پەنکریاس لە هەرس کاری کردووە لە ڕژێنیش کارەکات بەڵێ کاری کردووە ئەوان هەموو تەواوکاری کۆئەندامن کەوابێ هەر کاتێک ئەندامێک لە نێوان دوو کۆئەندام کاری کرد بە قسەی تەواوکاری کۆئەندام هەر کاتێک ئەندامێک لە دوو کۆئەندامە کاری کرد پێڵێن تەواوکاری کۆئەندام. باشە با بینە سەر بابەتی ئەندام. ئینجا ئەندام چییە؟ سەیری کەن باوکی من. ئەندام کۆمەڵێ شانەی جۆرا و جۆرن پێکەوە ئەمە پێناسەکەیتی و گرنگە یەک فرمانی سەرەکی ئەنجام دەدەن. ئەوە فرمانی ئەو ئەندامەی کە ئێمە لێرەیا بە نمونە هێنامانەتەوە چییە؟ گەدە. ئایا گەدە چەند جۆر شانی تیا ماسولکەی تیا دەماری تیا ڕووکەشی تیا بەستەری تیا کابێ بۆ چوار جۆر شانی فرمانیان چییە؟ فرمانیان هەرسی خۆراکە بۆیە ئەبێتە ئەندامێک لە کۆئەندامی هەرسە ئێمە چەند کۆئەنداممان هەیە؟ هەموو ئەو کۆئەندامانە وەرەگرین یەک بە یەکیان جگە لەو سیانەی کە باسمان کرد بە جیا دواتر ئەتوانی خۆت لەبەریان کەی چونکە ئەو سیانە گرنگە. بەڵێ چونکە لولەی خوێن لولەکانی خوێن حسابی ئەندامێکی بۆکەین لولەی خوێن ئەگەر لە دەرەوە بە ناوە بڕۆین ڕووی دەرەوەی پێڵێم چی بەستەر ڕووی ناوەڕاستەکەی بریتە لە لوسە ماسولکە ئەوە بەستەرە شانەیە ئەمەش ماسولکە شانەیە ڕووی ناوەی ڕووکەشە باشە چەند جۆری تێیە کاوێسیانی تێ لەبەرەوە باسی دەمار تیا نەکراوە باشە باوکی من بەس لە کتێبی ماوەتراوە ژینا خۆی ڕاست بێت ئەبێ ئەندام چوار جۆشانی تیابێەوە ئەگەریش بڵێین سمپەساوی و پاراسمپەساوی چۆن دەست بەسەر گرژبوون و خاوبوونەوەی ماسولکەی لوسا ئەگرن لە لولەی خوێنە دەماریش هەیە بەس لە کتێبی من باسی نەکردووە ژنە تیایەتی هەبوو ئەبێ ئەندام چوار جۆشانی تیابێ لەبەرەوە هەموو ئەندامەکان چواری تیا بەس لە کتێبی ئەمە سیانی تیا وریابە لولەی خوێن سیانی تیا چوارەمینی نییە ئایا ئەگەر بچینە بەندی چوار کاتێک مرۆڤ تووشی ترسێک یان دڵەڕاوکیەکە بێت لێدانی دڵ زیادەکا لولەی خوێن چی لێ گەورە بێ فراوان نەبێت کێ وای کرد لولەی خوێن فراوان بێت ڕاستە سمپەساوی بەس دەمار دەمارە چێت کۆنتترۆڵی ئەو لوسە ماسولکەیەکە لە لولەی خوێنە لەبەرەوە بەسراوەتەوە بە لوسە ماسولکەکە و بۆیە هەموو لوسە ماسولکەیەک دەمارێکی پێوەیە هەموو دڵە ماسولکەیەک دەماری پێوەیە هەموو پەیکەرە ماسولکەیەک دەماری خۆی هەیە بۆیە دەماریش لەوێ هەیە بەڵام لە کتێبی ئەمە باسی نەکردو ئەجینا تیایەتی بەس تیانە لە کتێبی ئەمەڵین تیانە باش ئەمە جۆری شانەکان لە لەشی مرۆڤ کۆئەندام وەکو وتمان کۆئەندام لەو کۆمەڵە ئەندامە پێک دێت یەک خاڵی گرنگ ماوە لێرە بە ئەمە باسکەین تەواوکاری کۆئەندام دوای ڕێستێک وەرەگرین بە ئەمە باسکەین دوو خاڵ زۆر گرنگە لێرەیە باوکی من یەکەم کاڵین تەواوکاری کۆئەندام تەواوکاری کۆئەندام. دوو خاڵی گرنگ بنووسنەوە، دوو خاڵ چونکە زۆر گرنگە. یەک، هیچ کۆئەندامێک هیچ کۆئەندامێک سربەخۆ کار ناکات. ئەی چۆن کارەکە؟ ئەو وەڵامەکەیەتی بە تەواوکاری. هەیە بەڵێ بەسەر بەخۆ کار ناکەی چۆن کارەکە ینی بە تەواوکاری کەوابێ تەواوکاری کۆئەندام ئەم قسەیە گرنگە تایە هەر کاتێ وترا هیچ کۆئەندامێ سەربەخۆ کار ناکا مەبەست لی کام لەمانەیە تۆ بێ بڵێ تەواوکاری کۆئەندامە ئەو خاڵی یەکەم. خاڵی دووەم خاڵی دووەم دەکرێت دەکرێت ئەندامێک هاوبەشی نێوان دوو کۆئەندام بکات بەڵێ بەڵێ دەیکات. نمونەی چیمان هەیە؟ نمونە پەنکریاس. ئایا کتێبی ئێمە بەس پەنکریاس ڕاستە لێرە؟ ئەگینا سەدان نمونەمان هەیە ڕاستە بۆ ئەم قسەیە لە دوو کۆئەندام گەدە لە ڕژێن کارەکە و لە هەرس کارەکەوە نییە؟ بەڵام ئێمە باسەکەمان باسی پەنکریاسە. پەنکریاس لە چەند کۆئەندام کارەکا؟ دوو. لە کوێرە ڕژێن کارەکا؟ لە کوێرە ڕژێن کارەکات. بۆچی؟ چونکە دوو هۆڕمۆن یەکیان ناوی چییە؟ یەکیان ناوی ئینسۆلینە، یەکیان ناوی گلوکاگۆنە. کەوابێ بە هەر بە کوردیەکەی بنووسینەوە هۆڕمۆنی ئەنسۆلین و ئەنسۆلین و گلوکاگۆن گلوکاگۆن دەرێت. ئایا گلوکاگۆن و ئەنسۆلین چین؟ هۆڕمۆنن. بۆیە لە کوێرە ڕژێنە. پەنکریاس لە کوێرە ڕژێن کاری کرد. ئایا لە هەرس کارەکە؟ بەڵێ. لە کۆئەندامێکی کەش کارەکە کە ناوی کۆئەندامی هەرسە. کەوابێ سەیرەکەین لە دوو کۆئەندام کاری کرد پەنکریاس بەڵێ. چونکە لەوێ ئاوجی هەرس دەرەیە، لێرە ئەنسۆلین و گلوکاگۆن دەرەیە. ئایا ئایا چاو ئەندامێکە لە دوو کۆئەندام کارەکە؟ بەڵێ. بۆ؟ چونکە ڕژێنی تایە، ڕژێن دەرەیەوە نییە؟ فرمێسک دەرەیە. فەرقی نییە. باش لە بینین کارەکە بەڵێ. بۆ نمونە هێلکەدان تخمە ڕژێنە تخمە ڕژێنە کوێرە ڕژێنە لە مێیە ڕاستە چونکە تخمە ڕژێنە بۆ چونکە هێلکە دەرەیەوە نیە ئەی کوێرە ڕژێنە بەڵێ ئیسترۆجین و پرۆجسترۆن دەرەیە گونەکان لە نێرینە تخمە ڕژێنن بەڵێ سپێرم دروست دەکەن وە نیە کوێرە ڕژێنن بەڵێ بۆ لەبەرەوەی تێستۆستیرۆن دەرێن کەوابێ سەیرەکەی زۆرێک لە ئەندامەکانی لەشی مرۆڤ لە دوو کۆئەندام و زیاتریش ئەکرێت لە دوو کۆئەندام بەڵام ئێمە گرنگە تەنها کێ بزانین؟ پەنکریاس پەنکریاس تەواوکاری کۆئەندامە بەڵێ. ئەم پرسیارەش لێرەیا گرنگە ئاگاتان لێ بێت ئەگەر هاتەوە کام لەمانە ئێمە ئاستی ڕێکخستنمان باس کرا ئەمە ئاستەکەیەوە نییە ئاستی ڕێکخستن لە مرۆڤە بەرزترین ئاستی ڕێکخستن کێیە؟ تەواوکاری کۆئەندامە. ئەوەش پرسیارێکی گرنگە. ئەگەر وتی کام لەمانە بەرزترین ئاستی ڕێکخستنی هەیە، تەواوکاری کۆئەندام. ئەگەر ئەو پرسیارە وا نەهاتەوە، بەو شێوازە نەهاتەوە، من لێرەیا چیم هەیە؟ ماسولکە شانەم هەیە. گریمان ماسولکە خانەم هەیە. ماسولکە خانەم هەیە. بۆ نمونە ماسولکەی دووسەرم هەیە. ماسولکەی دووسەر. لێرەش ئەتوانم بڵێم کۆئەندامی ماسولکە وانە کۆئەندامی ماسولکە هەموو ئەمانەت بووەکەم بە هەڵبژاردنێک ماسولکە خانە شانە دووسەر کۆئەندامی ماسولکە کامیان بەرزترین ئاست کاوێ کۆئەندامی ماسولکە بەرزترین ئاستە ئەگەر من ئەمەم نەهێنا بۆ کۆئەندامی تیانە بوو خانە و شانە و دووسەر ئەمە ئەندامە کاوێ ئەندام لە هەمویان ئاستی ڕێخستنەکەی بەرزترە ئەگەر ئەوانەی تیانە بوو کام لەمانە بەرزترین ئاستی ڕێخستنیە تەواوکاری کۆئەندام ئەوش پرسیاری گرنگە. وازحە باوکی من با ڕێستێک وەربگرین و دواتر دەست پێ ئەکەینەوە. چۆن چۆن؟ ئەی ئەو کاتە دەمارە کۆئەندام پەنکریاس ئەندامە. ها پەنکریاس لە ڕاستە لە دوو کۆئەندامە بەڵام کۆئەندامەکە گرنگترە چونکە کۆئەندامەکە فراوانتر و ئاستی ڕێکخستنەکەی بەرزترە. وازحە باوکی من؟ نەخێر بەشێک نین لە کوێرە ڕژێن چونکە ئێمە ڕژێن دوو جۆرە ڕژێن دوو جۆرە یان کوێرە ڕژێنە یان ڕژێنی جۆگەدارە بەس کەوتمان کوێرە ڕژێن کوێرە ڕژێن بەشێکی ڕژێنە بەشێکی کوێرە ڕژێن ڕژێن جۆگەدار نییە وریاوە ئەوە جیاوازە دوو بابەتی جیاوازە فەرموو ڕێستێک وەرگرن ئیسراحەت وەرگرن. سڵاو پۆلی دوانزەیت نازانی کێ باشترین مامۆستای زیندەزانیە؟ مامۆستا کاوە ئەحمەد محەمەد یەکێکە لە باشترین مامۆستاکانی شاری سلێمانی. ماوەی 17 ساڵە وانەی زیندەزانی دەڵێتەوە، ئێستا مامۆستایە لە ئامادەی سەڵاحەدینی کوڕان و پەیمانگای سلێمانی. ماوەی دوانزە ساڵە بێ دابڕان لە خولی بەهێزکردن لە پەیمانگای سلێمانی بەشدارە. خاوەنی چەندین ڕێز و سپاسە لەلایەن بەڕێوبەرایەتی پەروەردە بەهۆی هێنانی زۆری ڕێژەی نمرەی بەرز لە وانەی زیندەزانی لەلایەن خوێندکارەکانیەوە. خاوەنی مەلزەمەی تایبەت بە خۆیەتی بە شێوەی شەرح و هەڵبژاردن. بەکارهێنانی شێوازەکان و هۆکارەکانی فێربوون لە کاتی وانەوتنەوەدا. تاقیکردنەوە بە خوێندکاران دەکرێ بۆ بەرزکردنەوەی توانای زانستی و ڕاهێنانیان بۆ تاقیکردنەوەی وزاری. پەیامی مامۆستا کاوە بۆ خوێندکاران، ئەگەر ئەتەوێ یەکێک بی لە خوێندکارە یەکەمەکانی هەرێم، بێ دوودڵی پەیمانگای سلێمانی هەڵبژێرە لە پۆلی دوانزە. باشترینەکان لە پەیمانگای سلیمانین بۆیە ئێرە هەڵبژێرە. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێ دەبەخشین.